مامۆستا دەمەوێت لەوەوە دەست پێ بکەم، ئایا لێرە تەنیا بەخێوکردن هەیە، فێربوون هەیە بۆ منداڵەکان، یعنی فێری هیچ وانەیەک دەبن؟ بەڵێ بێگومان فێربوون هەیە. لە ماڵەوە فێربوونی مناڵ هەرچەند دایک و باوک مناڵ فێرکا وەکو ئەوە نییە کە تۆ بێنیتە داینگا فێری ئێستا مناڵ ئەگەر زۆر مناڵ بە تەنها بیبیتە مەکتەب نەبرێتە داینگا زۆر زۆر کەم شت فێر ئەبێ، بەڵام لە داینگا فێری زمانی کە ئەبێ زمانی بیانی ئەبێت، فێری زمانی دایکە بێت، بە تەواوەتی هەموو زمانەکان لێکەکاتەوە، شتەکان جوانترە نازێ. بێگومان زۆر زۆر باشە داینگا، فێری هەموو شتێک ئەبن. زۆر باشە. ئایا گرینگە کە زمانی دایک لە بیر نەکات؟ بێگومان زۆر زۆر گرینگە، چونکە زمانی دایک زمانی ینی زمانی ڕسمیە، پێویستە هەموو مناڵێک زمانی دایک بزانێ و بێجگە لە زمانی کەش پێویستە زۆر. هەندێک جار هەندێک حاڵەتمان هەبووە کە منداڵەکە زمانی ئینگلیزی دەکاتە زمانی یەکەمی خۆی، زمانی دایکی خۆی نازانێ. ئەوە شتێکی خراپ. ئەوە شتێکی باش نییە، چونکە زمانی دایک پێویستە هەمیشە یەکەم زمان بێت، لە نەک لە وڵاتی ئێمە، لە وڵاتانی کەش وایە ئەبێ زمانی دایک یەکەم زمان بێت و اینجا زمانی کەش فێر بیت. ئەو زۆر زۆر باشە. ڕۆڵی دایک و باوک لێرە گرنگە کە داوای زۆر لە منداڵەکانیان نەکەن کە فێری ئینگلیزی بەڵێ بەڵێ بێگومان بێگومان، چونکە ئەوە ئەکەیتەوە سەر خودی مناڵەکە. تەمان مناڵ هەیە زوو فێری هەموو شتێک ئەبێ، مناڵ هەیە تەمان بە پێی تەمەنیش ئەگونجێت، یعنی ئەگە تەمەنەکەی مناڵتر بێت درەنگتر فێری شتەکان ئەبێت، بەڵام ئەگە تەمەنەکەی بەرە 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 و 3 ساڵ و ئەوانە بڕات باشتر فێر ئەبێت. باشترە بە دڵنیاییەوە. دەمەوێت پرسیاری ئەوەشت لێ بکەم، منداڵ لێرە پەروەردە دەکرێت لە دایەنگەکان بە گشتی، ئایا ئەمە تووشی فرە پەروەردەیی نابێ؟ ئەم منداڵە لە ماڵێ جۆرێک پەروەردە دەکرێت، لە دایەنگەش جۆرێک، و گرینگە دایک و باوکان پەیوەندیان لەگەڵ یەکتر باش بێ بۆ ئەوەی یەک پەروەردە هەبێ بۆ منداڵەکە؟ بەڵێ بێگومان. وەڵایی ڕاستی تەبعەن ئەبێتە دوو شت، مناڵ لە دەستی دوو کەس بێت باشترە لەوەی بەس بۆ ئەوەی کە ینی فرە پەروەردەکردن بێت ئەو جیاوازە، چونکە پێویستە هەموو کاتێک مناڵ ببێت حەزانە و ڕەوزەکان، لەبەر ئەوەی مناڵەکە پێویستە شت بناسێ، مناڵەکان دەوروبەرەکانیان، ئەنی مناڵ هەیە کە هەر لە ماڵەوەیە تا کاتی مەکتەب بە جدی زۆر زۆر جیاوازترە، وەکو وایە گۆشەگیر ئەبێ، بەڵام ئەگە برێتە حەزانە و ئەوانە دەنگەکان زۆر زۆر باشترە و چاوکراوەتر ئەبێت. بەدڵنیاییەوە. دەمەوێت کۆتا پرسیارت لێ بکەم، ئایا هەر بەڕاست مامۆستا لە دایەنگە شوێنی دایک پڕ دەکاتەوە؟ بەڵێ بێگومان. پڕی دەکاتەوە. پڕێکاتەوە. هیچ شتێک نییە بڵێ شوێنی دایک کامل بگرێ، بەڵام بێتە دووەم دایک، ینی دووەم ڕۆڵی دایک ئەبینێ. چەند دایک لە ماڵەوە این بێت، ئێمەش زۆر زۆر یارمەتیانین و زۆر لەگەڵیشیانی و مناڵ هەیە ینی دایکی نەماوە، لێرەکە بوون من لەگەڵ باوکی هێنێ، ئێمە شوێنی دایکیان بۆ گرینەوە. واتە حەسەب مامۆستاکەی. حەسەب مامۆستاکەیە و ئینشەڵا قسوڕیش ناکەین. ئینشاڵڵا. واتە هەیە کە نەک شوێنی دایک پڕ ناکاتەوە، ڕۆڵی مامۆستاکەش بە خراپی نیشان. وایە ڕاستە. ئەوە کەسایەتی ئینسانەکە، ینی هەر چۆنێک ڕۆڵی خۆی ببینێت، ڕۆڵی کەسایەتی خۆی ببینێت کە چۆن پەروەردەی کەسەکانی دوور. دەست خۆش مامۆستا، زۆر زۆر سپاس بۆ بەشداریکردن. دەست خۆش، زۆر سپاس.